سڵاوتان لێبێ بەڕێزان. کامێرەی چاودێری point to point لەم ڕۆژانە ئیتر ئەکەوێتە کار. دەمەوێ لەسەر ئەو کامێرایانە قسە لەگەڵ بەشێک لە شۆفێران و هاوڵاتیان بکەم بزانم ئایا ئەوان ئەو کامێرایانە بە بەرژەوەندی خۆیان دەزانن وەکو ئەوەی کە باس دەکرێت دەڵێن ئەم کامێرایانەی بۆ بەرژەوەندی شۆفێرە ئایا ئەم کامێرایانە دەوری هەیە لەوەی ئەو کارەساتانەی کە قوربانی زۆری لێکەوێتەوە کەم بکاتەوە؟ ئایا بەرژەوەندی ئەم کۆمپانیایەی کە کامێرەکان دانێ هەتا کوێیە و تا چەند ئەو پارەیەی کە لە شۆفێر وەرگریە دەخرێتەوە خزمەتی جادە و ڕێگەوبانەکان؟ لەگەڵما بن من بەشێک لە هاوڵاتیان وەرەگرم ئێوەیش بینەری وەڵامەکانیان بن فەرموو. سەبارەت بە دانانی کامێرەکانی point to point ئەڵێن بۆ بەرژەوەندی شۆفێر دانراوە، تۆ وەکو شۆفێرێک و کاسبکارێک دەربارەی ئەو کامێرانە ئەڵێی چی؟ ئەگەر بۆ بەرژەوەندی شۆفێر بێ خۆ ئێمەش قبوڵمانە، بەس بۆ بەرژەوەندی شۆفێر نییە، ئەمە بۆ خەڵک بۆ دەوڵەمەندکردنی خەڵکە. ئەمە سیستەمی سەرمایەداریە بەکاری هێنن یانی لەسەر خەڵک یانی بۆ نمونە بۆ مەسەلەن دوو کۆمپانیا کاک یەکێتی و پارتی وەخوان هیچ لەبەینیانە نییە ئەمە ڕێکەوتون لەسەر ئەوە چەنی بۆ ئەویان بێ و چەنی بۆ ئەویان بێ قەیچێکەگە بۆ ڕێکوتنی خەڵکە بێنە و پارەی ناڵێ 80% بۆ کۆمپانیاکە ئەگە کۆمپانیاکە ڕاست دەکا با هەر هەتا دنیا دنیا هەر شەریک بێ لەم پرۆژەیە بەڵام بێ پارەکەی ئەوەی زیایەکەی سەرف کا بۆ پرۆژەی خزمەتگوزاری بۆ خەڵک جادەی پێ بکا مەکتەبی پێ بکا خەستخانەی پێ بکا کۆمەڵە شتی باشی پێ بکا بەس درۆکەن کۆمپانیاکەش کە ئەڵێ 80% بۆ ئەوان هەر یەکێتی پارتی خۆیەتی بەس نا. پێت وایە بەرژەوەندیەکە بەرژەوەندی خەڵک نییە؟ نا بەرژەوەند با بەرەوەڵا ئەگەر تۆ باسی ئەگەر باسی حەقیقەت کەی لە ڕووی یاساییەوە با بەڵام ئەمان بە خەڵەت بەکاریان هێناوە شتەکە بۆچی غەڵەت بەکاریان هێناوە خەڵکیان وەها وشیار نەکردوێتەوە کە خەڵک بێ ئاوها بڕوا لەسەر جادەکان حاڵی بووی. باشە ئێستا گلەیەکی تریش هەیە دەڵێن ئەم کۆمپانیایە قازانجی خۆی وەرەگرێ بەڵام کەلوپەلی حکومی بەکارێن ینی بۆ نمونە با بڵێ بەڕێوەبەرێتی هاتوچۆ بەکارێنێ کارمەندی هاتوچۆ حکومی بەکارێنێ جادەی حکوومەت بەکارێنی هەموو حکوومەتن کەچی کۆمپانیا قازانج ئەی کۆمپانیای داما جادەی لە کوێ بۆ گەر شارەوانیەکان شارەوانی ڕێگەی نیان کامێرەکەی لەسەر دانێ. نەوەڵا دە تۆ وەرە گەر باسی ئەوە ئەکەی بڕۆ با کابرا خانوەکەی دوو قاتە با قادرمێ لە دەرەوە هەڵ هەر لە حەوشەکەی خۆیان قادرمێ لە دەرەوە هەڵبەسێ بۆ قاتی دوو بڵێ قاتی دوو بۆ مناڵەکەم بەکارێن زانە تەجاوزات ڕێگەی پێیە. باشە ئەی حکوومەت خۆی ئەوەندە فەقیرە ناتوانێ ئەم سیستەمانە دابنێ دێ پشت بە کۆمپانیا بەستێ. نەوەڵا فەقیر نییە. بۆ پشت بە کۆمپانیا بەستێ؟ بۆ نموونە بۆ پشت بە کۆمپانیا ئەبەستێ حکومەت خۆی هەر پارەکەی هەر داهاتەکەی هەر هەیە دەستی ئەکەوێت خۆی پێوە مەشغوڵ ناکا یا بە کەرتی تایبەت منم تۆیت ئەداتێ ئەڵێ بڕۆ بەکاری بێنە ئەونەی بۆ تۆ ئەونەی بۆ من نا یەک شتی تیا نییە لەو بارەوە هەری حکومەت خۆیەتی. باشە بەڵام گلەییش هەیە ئەڵێن شۆفێرەکانیش لە سورعەتا یانی لە خێرایە ئەوەنە خێران کارەساتی گەورە. کاکە وایە تۆ ئەچی بۆ هەولێر بۆ نمونە لێرەوە چی بۆ هەولێر 2 سەعات ڕێگەیە ئەڵێ نا وەڵا من ئەبێ بە سەعاتێک و 20 دەقە بچم ئێ بۆ بە سەعاتێک و 2 ساڵ ڕۆی عەفو. کارەساتی گەورە. ئای چۆن خە خەڵکیش خەتای خەڵکیشی تیایە ئێ من ئەچم بۆ هەولێر با بە 2 سەعات و نیو بچم 4 سەعات ناچ بە سەعات و نیوە با نەچم خەیچێکە چی تیایە. بەڵام لە پاڵ ئەمەیشا جادەکانیش کوالێتیان زۆر زۆر خراپە هەی جادەی وایە هەر تۆ نازانی لەوێ چەند بڕۆ. کورە چاڵی وا تیا بکەویتە ناوی لەو دنیا خۆ دەبینی تۆ خۆ ئەونە قوڵە نایبینی تۆ کە کەوتیتە چاڵەکە سەیارەکە تووشی حادیسەیە بێ ئەمریت و تەواو لەو دنیا خۆ دەبینیتەوە. تۆ بۆ نمونە 100 ئەڕۆی یان 120 ئەڕۆی تۆ 120 غەرامەش بکەن مەعقولە شتی واق مەعقول نییە تۆ قەی ناگە جادە سێ وەدانراوە ئایا نا تۆ با ئەگەر 100 دەڕۆشتی 10,000 غەرام وەدابنێن نە 120 غەرام وەدانێن. یانی پێت وایە بڕی غەرامەکە زۆر زۆرە؟ بڕی غەرامەکە زۆر زۆرە کاک ئەگەر ئەو حسابە دابنێن ئەگەر سا بڵێم جادەی دوکان بۆ سلەیمانی 100 بڕۆی معادل تۆ لە ئەچیتە 120 با 20 غەرام بۆ کا نەک ساکەشی بۆ کا لەگەڵ 120 120 فریای ناکەی کاکە. یانی کەمترین غەرامە ئێستا لەم کامێرایانە کەمترین 70,000 زۆرترین 250,000 ئەم مەبلەغە زۆر زۆرە. مەبلەغە زۆر زۆرە برای بەڕێزم ئەبێ خەڵک فریای چی بکەوێ بۆ نمونە سایەق تەکسیەکە نەفەرێکی خەتەری پێ ئەڕوات چی بکات یانی ئەو نەفەرە خەتەکە پێشێتی ئەو پارەیە بۆ کامێرە نایە کاکە کرێ تەکسیەکەی هاتی. ئەمەش قابیلی قبوڵ نیە بەڕاستی. شۆفێرەکە خواخوایەتی ئەگەر نەفەریشی دەست بکەوێت. بەڵێ ئەگەر خواخوایەتی نەفەریشی دەست کەوێت. ئەم حاڵەتانە بەڕاستی ئەو point و دوو point ە شتێکی باش نییە بەلایان لەگەرەوەی کە ئەگەر داینێ ئێستا بۆ ئەم جادەی 30 مەترە کاکە تۆ چ ڕۆشتی با 10,000 غەرامە کەن. یەک پرسیاری تر ئێستا ئەبینین ئەم ئەم کۆمپانیایە قازانجێکی لە ڕادە بەرەدەر وەرەگرێ لەمە بەس هەموو شتەکانی حکوومەتە بەکارێنی جادە جادەی حکومیە بەکارێنی بەڕێوبەرایەتی هاتوچۆی حکوومەتە بەکارێنێ کارمەندی هاتوچۆ هەمووی حکوومەتە لەگەڵ ئەوەشا قازانجەکە کۆمپانیا زۆر بەیە بە. کاکە گیان قازانجەکە بەشێکی ڕا بۆ حکومەت بەشێکشی ڕا بۆ حیزبەکان هەر ئەوەیە کەس دەکە هیچ شتێکی تر تیا نییە لەو. ئەی بەرژەوەندی شۆفێر کە زۆر باسیەکەن بەرژەوەندی شۆفێر لە کوێیە؟ هیچ بەرژەوەندیەکی تیا نییە کاکە من ئەڵێم ئەگەر سەد ئەڕوا 120 ئەڕوا با بیستی غەرام بۆ کەن نەک 120 بکەن نەک 250 کە کابرا چوە 150. باشە بەڵام زۆر جار کارەساتیش ئەبینین شۆفێر هەندێ لە شۆفێرەکانمان ئەوەندە خێران کارەساتی گەورە ڕووەدا ئەی چارەسەر چییە یانی بە چ شتێک ڕێگری لەمە بکەین؟ هەموو ڕۆژێ ئەم کارەساتە هەر نییە خۆ لەگەڵتام ئەو غەرامەیش کە قورساکرێ با کابراش سەری ئەڕوا 120 130 ئەڕوا با 30 غەرامەی بۆ کەن. ئەگەر هەر تووشی ناڕەحەتیش بوو لەسەرەوە خۆی بەرپرسیاری ژیانی خۆیەتی. بەرژەوەندی تری لە پشتە، بەرژەوەندی مادی لە پشتە. بەڵێ لایەنێک ئەگەر لایەنێک کەمی بگریت بەرژەوەندی خەڵکی لە پشتە ئەگەر سعرەکان بۆ نمونە کابرا لە 120 ئەڕۆ ئەگەر 20 هەزار غەرامەکەی بێ لە ساڵەکە تێپەڕێ بیستەکەی غەرامە بێ ئەمە کێشە نیە ئەمە بۆ سایەق باشە. بەڵام ئەگەر تۆ لە 120 بڕا 120 هەزار غەرامەکەی ئەمە لە سوودی لە بەرژەوەندی خۆیانە نەک لە بەرژەوەندی خەڵک. یانی بەرژەوەندیەکە زیاتر پارەیە و بەڵێ بەرژەوەندیەکە بەرژەوەندیەکە زیاتر پارەیە من وەکو پێم وتی ئەگەر لە بەرژەوەندی خەڵک بێ بۆ نمونە ئەم سیارەیە کابرا لە 120 دەڕوات جادەکە سا ئەگەر 20 هەزار زیاکەی غەرامە بێت ئەمە کێشەی نییە سوودی سایەقی تایە تێگەشتی بەڵام تۆ 120 بڕوا 120 هەزاری غەرامەکەی ئەمە هەر جەریمەکردنی خەڵکە. باشە ئەڵێن یەکێکی تر لەو شتانە ئەم کۆمپانیای قازانجەکە کە چی شتی حکومی بەکارێن جادەی حکوومەتە کارمەندی هاتوچۆی حکوومەتە بەڕێوەبەرایەتی هاتوچۆی حکوومەتە ئەمانە هەموو کۆمپانیاکە بەکارێنی کەچی قازانجەکەی زۆری نەچێتەوە بۆ کۆمپانیاکە یانی بۆ حکومەت ڕێگەی بەمە داوە؟ ئەم وڵاتە هەمووی وایە هەمووی بووە بە کۆمپانیا. ئەی حکومەت مەگەر خۆی توانای نییە ئەم شتانە بکا بۆ کۆمپانیا جا برا ئەگەر توانای هەبوایە کۆمپانیا نەیکردایە هەر هەمووی مادەکە بۆ بە کۆمپانیا. ئێستا هەمووی هەر کۆمپانیا شوقە ئەکرێتەوە هەری کۆمپانیایە جادە لێدرێ هەری کۆمپانیا حاتەکە هەتا ئێوارە ئەو جادەیە وێران بێ کوا حکومەت دێ بەلایە باشە ئێستا ئێمە نە حکومەت دێ. ئێستا ئێمە جادەی دەربەنیخان کەلارمان هەیە کە جادەیەکی زۆر وێران و خراپە دەڵێن بۆچی کامێرە لەو جادانە دانانێن بەڵام کامێرە لەو جادەیەکی دوو side ی وەکو دوکان تەسروجە دانێن کە زۆرترین با بڵێن جادەکەی تا ڕادەیەک باشترە بەڵام لەو جادە خاوانەی کە وەکو خراپە لەو شوێنانە داینانێن پێت وایە هۆکار چیە؟ وەڵاهی هۆکارەکە حکومەت دەیزانێ ئێمە بڵێین چی یانی بەڕاستی بەرژەوەندی شۆفێری تیا نیە؟ بەرژەوەندی شۆفێری هیچ تیا نیە لە دانانی ئەو کامێرانەیە. باشە بەڵام دەڵێن هەندێ جار شۆفێرەکانیشمان ئەوەندە خێران کارەسات دروست ئەکەن لەو جادان وانیە قوربانی زۆرە دەن. گەنج هەیە گەنج هەیە کاکە جادەکە سەی بۆ دانرا ئەو 180 ڕا برا ئیتر ئەمە ئەمەش کارەساتە. ئەی چۆن بەر لەمە بگیرێ یانی هەم خەڵک زەرەر نەکا. بۆ نمونە جادەکە سە لە زیایەکەی غەرامەکە بدرێ نەک لە غەرامەکەی بە پێ. 180 ڕا کابرا 80 هەزار با نەک 180 هەزار با. بەڕاستی خۆی ئەگەر بەپێی ڕێنمایی قانونی بێت بەڵێ ئێمەش لەگەڵیان کە تیژڕەوی نەمێنێ بەس نەک بەو شێوەی کە تۆ گیرفانی خەڵک بەتاڵکەی لە خۆڕایی و بەبێ هیچ سوودێکیش. یانی ئێستا ئەم ئەم شکڵە غرامەی دانراوە ڕووتانەوەی خەڵکە؟ یانی بەڕاستی ئەوە نازانی ئەسڵ ئێستاش من نازانم چۆن چۆنیشە یانی بەڕاستی تۆ لێرەوە تا ئەوێ شەش کامێرە ببڕی ئایا ئەم سەرپێچیە چۆن ئەنووسرێ؟ ئەمە لە شوێن یەک نییە و لە دوان نییە و لە سیان نییە یعنی ئەگەر ڕوونکردنەوەی تەواو بن بۆ خەڵک و خەڵک ئەو وەختە ئامۆژگاری لێ وەرەگرێ فێری کۆمەڵێ شتە بێت. بەپێی قسەکانی تۆ هەندێک لە جادەکانیش هەر لەسەری نەنووسراوە ئەبێ چەند بڕۆی ئاگات لێ نییە. خۆی بێ بێ قانونیەکەی لەوایە لە هەر شوێنێکا بێت لێتەیە بەس تۆ پێو بڵێ لە فلان شوێنەوە بۆ فلان شوێن ئەونە بڕۆتە تۆ خۆ لە مێشکی خۆتا و لە قاچی خۆت ڕایەگری. پێوەرەکە ڕاگریت نایەڵی زیاتر کا و کەمتریش کا. بەڵام پێوەرەکە ئەوەندە وردە ئەگەر کەسەکە بۆ پێنج چرکەیش تەرکیزی نەمێنێ یەکسەر غرامەی بۆ یەتەوە. برای بەڕێزەکەم خۆی هەموو شتێکی قانون جوانە قانون بەس قانونی ئەم وڵاتە هەر هەمووی بە خراپی بەکارێن لە بەرژەوەندی خۆیان بەکارێنن ئەگینا شتی قانونی کێ پێی ناخۆشە. باشە بەڵام هەندێ جاریش ئەبینین شۆفێرەکانمان ئەوەنە سورعەتن ئەوەندە خێران کارەسات دروست ئەبێ ئەی چۆن بەر لەم لەم خێرایە بگیرێ بەر لەم کارەساتانە ئەو ئەو تەبعەن ئەو شوێنانەی کە خەڵک هاتوچۆی پیاگە و کە ئەزانی ئەرکی زۆر لەسەرە بە نیسبەت هاوڵاتی خۆیەوە. سا من لە سنوورەکەی خۆما و لە خەریتەی سلێمانی هەمووی شارەزام. پێویست ناکا ڕێنماییم هەبێ بەس بۆ ئەوانە دابنێن کە ئا کە نازانن کە شارەزا نین. یانی بۆ نمونە ئێستا تۆ بچی بۆ هەولێر کارێکت هەبێ لەوێ شارەزای جا ڕێگەوبانی ئەوێ نیت لەسەریشی نییە چەند. نەخێر نەخێر ئەبێ من ئەسڵەن هەر ڕێنماییم بکەن کە لەناو شارا چۆن بڕۆم و چیش بکەم. بەڵام یەکێک نەزانێ ئەبێ غەرامەکەیش بدا. ئەی کاکە گیان یانی کابرا ئەچێ بۆ ئیشێکی بەسیت یا بۆ کارێکی بەسیت یا بۆ سەردانێک لەو لاوە بێت و دووسێ وەرەقە باج با یانی گوناه نییە. کەمترین غرامەی 70 هەزارە زۆرترین 250 هەزارە ئەمە زۆر زۆر نییە بۆ بەڕاستی 25 زۆرە نەک حەفتا یانی. باشە بەڵام ئێستا ئەم کۆمپانیایە هەندێ شتی حکومیە بەکارێن جادەکەی حکوومەتە کارمەندی هاتوچۆی حکوومەتە دایرەی هاتوچۆی حکومەت هەمووانەی حکومەتە کەچی زۆرینەی قازانجەکە چێ بۆ کۆمپانیا. بەڕێزەکەم ئەمان خۆیان نە لەگەڵ خەڵکا ئینیان هەیە تەنسیقیان و نە لەگەڵ کەسا خۆ ئەمە بۆ بەرژەوەندی خەڵک نییە ئەمە لە بەرژەوەندی خۆیان و هەم کۆمپانیاکەیە بەڵێنیان ناوە پێیان ئەبێ ئیشەکە جێبەجێ کەن تر چۆن ئەیکەن نازانم. پێم باشە ئەم کامێرەیە دانایە چوون لە بەرژەوەندی هاوڵاتیان ئەگەر ئەم مەترسی و خوانەخواستە ئەم حادیسانە کەم بێتەوە شتێکی باشە ئینسان لە هەموو سەر لە سەر هەموو شتێکەوەی بەڵام ئەم ڕێنماییانەی کەوان دایانەوە یەکەم جادەکەی خراپە هیچ جادەکە زۆر جادەکە وێرانە ئایا داهاتی ئەمەی کە لە خەڵکی سەنن بۆ خدمەتگوزاری شارەکە بەڕێ بۆ جادەکان بەکاردێ یان نا بەڵام ئێمە بینین بەس هەر پارەکە کۆکەنەوە بۆ مەبەستی خۆیان. ئەمە لە وڵاتانی پێشکەوتوش هەیە ینی غەرامەکردن بەس جادەکە خزمەت دەکرێت. لە ئێران بووین لەم بەینە دوو سەفەر ئێمە چوونەتە ئێران هەموو کامێراکان پێش ئەوەی بگەیتە کامێرەکە ئاگادار دەکات لە سورعەتی ئەم جادەیە لەم شوێنەیە شەستە هەشتایە بەڵام ئەمان هەتا ئەم قیاسی بۆیان داناوە تا ئەم کامێرە بۆ کامێرایە بە چوار دەقە ببڕی چوار دەقە کەمتری پێ بچی ئەم هەشتاکەی بۆ نووسی وەڵام مشن شتێکی زۆر نەشیاوە و نادروستە. باشە باسی quality جادەکانمان کرد جادەکانمان جگە لەوەی quality خراپە هەندێکیان لەسەری نەنووسراوە کە ئەبێ چەند بڕۆی یانی تۆ بۆ نمونە بچی بۆ بۆ شوێنێکی دەرەوەی شاری خۆت نازانی جادەکە چەنە تا پابەندی ڕێنمایەکە هەموو وڵاتان لەسەر جادەکە سورعەتەکەی بۆ مەحدود کردووی کە تۆ هەڵە نەکەی ئێستا من لێرە نووسی هەشتایە کە چوومە سەر خەتای خۆمەوە خەتای کامێرەکە نییە بەڵام هیچیان نەکردووە نە جادو جادوبانەکە جادوبانە هەم نە خزم نە ئەو پارێش کە ئەگەڕێتەوە نادرێتە خزمەت بۆ جادوبان و بۆ خزمەتگوزاری شارەکە. ئێمە ئێستا ئێستا جادەی دەربەنی خان کەلارمان هەیە کە بە ڕێگەی مەرگ ناسراوە جادەیەکی زۆر quality خراپە لەوێیش شۆفێر مەجبورە خاو بڕە کەچی کامێرە لەوێ دانانێن دێن لەو شوێنانەی کە ڕێگەی دووسایی دەوەزان خێراییە و زۆرترین غرامەی بۆ دێتەوە لێرە دایان. ئێمە بۆ خۆمان دووسێ جار چوونێتە کەلار و هاتوونێتەوە پار بڕوا بێ هەموو جارێتمانە ئەگەر هاتینەوە یانی ئەوەنە ئەوەنە سەغڵەت جادەکە بڵێ ئیشەڵا ئەگەر هاتینەوە لەوە ناچێ بینەوە ئەوەنە جادەکە وێرانە. جگە لەوە شتەکانی حکوومەتیشە بەکاری ئەم کۆمپانیایە ینی جادەی حکوومەتە کارمەندی حکوومەتە. بەس لە بەرژەوەندی خۆیان یان بە کۆمپانیایەک و ڕێکەون لەگەڵیان ئەوی تر داهات و هەرچی شتە بۆ خۆیانە تا هیچ بۆ هاوڵاتیان. ناچێتەوە خزمەتی جادەکە. ئەگەر بچوایە جادەبانەکان ئەوە نا. وەڵایی لەبەرئەوەی بۆیە دەستخۆشیان لێکەم تیژڕەوی زۆر زۆرە لە شاری سلێمانیە. ئینجا گیانی هاووڵاتیان هەمووی لە مەترسیایە ئەبێ ڕێچاوی ئەو خاڵانە بکەن چونکە ئەم تیژڕەویە ئینسان ئەگەر بە ڕێکوپێکی وەکو وڵاتانی تر پابەندیکەین نە حکومت نە سایەق زیانی پێگێ نە حکومت ئیسفادە لە سایەقەکە. ئەکرێک ئەمە کارەساتە یانی قوربانیدەرەکان کەم کاتەوە ئەم حاڵەتە؟ وەڵا کەمی ئەکاتەوە من دەستخۆشیان لێکەم. باشە لە وڵاتانی دیکەش وەکو باست کرد ئەم سیستەمانە هەن. کامێرەی چاودێری و کۆنتڕۆڵکردن و ئەمانەن لە زۆربەی جادەکانا، بەڵام قسەیەک هەیە دەڵێن لەوێ ئەو غرامەی کە لە شۆفێر وەرەگیرێ ئەدرێتە خزمەتی جادە و ڕێگەوبانەکان، بەڵام لێرە غرامەکە ناچێتەوە خزمەتی ڕێگەوبان. من ئەمەوێ ئەو غرامانەی کە ئەکرێ بدرێتەوە بە خزمەتی شارەکەی خۆمان بۆ جوانکردنی جان و سیمای شارەکانمان جوانترە نەک بۆ گیرفان بێت. باشە ئێستا لێرە دەزانین یانی حکوومەت لە هەموو شوێنێک ئەبێ دەوڵەمەندتر بێت لە هەرچی کۆمپانیا و سەرمایەدارە بەس حکومەت بۆ خۆی نایە ئەمە بکات دەیدا بە کۆمپانیا دەیدا بە شەخس بۆ ئەوەیان نازانم. ئەوە بۆ هۆکار بە چی ئەزانی تۆ؟ وەڵای ئەوە حکومەت خۆی ئەزانێ ناتوانم لەسەرەوە بە لێدوان بەم بۆتان. باشە زۆر باشە کۆتا پرسیارم ئەم کۆمپانیایە کە ئەم ئەم کامێرانەی داناوە قازانجی خۆی وەرەگرێت بەڵام جادەکەی حکوومەتە بەکارێنێ کارمەندی هاتوچۆی حکوومەتە بەکارێنێ بەڕێوەبەرایەتی هاتوچۆ حکومەتە بەکارێنی بەڵام بۆ شتەکانی حکومی بەکارێنی کەچی قازانج دەچێتەوە بەرژەوەندی تا نزیکەی 15 ساڵ ئەم کۆمپانیایە توانە قازانج لە حکومەت و لە خەڵک وەربگرێت. نازانم ئەوەیان نازانم ئەبێ حکومەت خۆی باشتر بزانێ. ئەی لە شۆفێر کاکە ی وایە سەریعە پەلە پەل و ڕاکە ڕاکە و لە خەڵکەیا و لە سەیارەی تریا و تووشی حەوادیسە بێ و ئەوانە کاکە. پێت وایە ئەم کامێرایانە ئەو حاڵەتانە کەم بکەنەوە؟ ئەی تەبعەن چۆن؟ ئەرەوەڵا کەمی ئەکاتەوە. باشە گلەیەک هەیە دەڵێن غرامەکە ئەوەندە زۆرە شۆفێرەکان ڕەنگە تووشی زەرەر و زیان بن لە ڕووی مادیەوە یانی. ئەویش هەیە ڕاستە ئەویش هەیە ئەرەوەڵا کابرا ئەمڕۆ بێ ئیش و بێکارە کابرا غەرامەیەکی زۆری بۆ بێتەوە ئەی کابرا چی بکا بۆی نایرێ کاکە ئەویش. باشە دەڵێن ئەگەر لەم کامێری point to point انە بە جۆرێک سیستەم کراوە ئەگەر بۆ پێنج چرکە تەرکیزت نەبێ یەکسەر غرامەت بۆ یەتەوە لە 70 هەزارەوە بۆ 250 هەزار ئەکرێ بۆت بێتەوە. وەڵای خۆ شتێکی خراپە و شتێکی باش نیە بەڕاستی ئەرە وەڵا زۆر زۆرە. باشە جادەکانمان کوالێتیان چۆنە ئەوەندە کوالێتیان باشە کە ئەم کامێرایانەی لەسەر. وەڵا ئەوەنە سەقەتە نەبێتەوە کاکە نەوەڵا جادە و بانمان هەمی خراپە ئێمە ئێستا ئەو سەیارانەمان هەیە ئەڕۆین بەڕاستی یان لە ماوەی دوو سێ مانگ ئەبێ پێشی دابگرین تایەمان خراپ بوە سێ و سەیارەی من کارۆنی خۆڵم فڕێ 15 دەستەی چی لێ هاتوە کاکە بە پارەی خۆڵەکە بۆم پاک ناکرێتەوە کاکە. کوالێتی جادەکان خراپە. خراپە زۆر خراپە ئەرەوەڵا ئەرەوەڵا ڕێگاوبانمان خراپە. ئەمە لە وڵاتانی دیکەیش ئەم سیستەمە هەیە بەڵام ئەو غرامەی لە شۆفێر وەرگرێ ئەخرێتە خزمەتی شوێنەکە ئایا لێرە ئەو پارەی لە شۆفێر وەرگرێ خزمەتی جادە و ڕێگەوبانی پێ ئەکرێ؟ نەوەڵا کەس نازانێت چی لێ یەت کەس نازانێت چۆن گیرفانی کۆمەڵێ مافیا و بخوانی خۆن هەڵەستن سەر پێ کاکە گیان. یانی پارەکە ناچێتەوە خزمەتی. نەوەڵا ناچێت. نەوەڵا خزمەتی خەڵک بوە کاکە ئەم جادەو ڕێگەوبانە ئێمە ئاوا نابوو کاکە. ئەڵێن کوالێتیەکەی ئەوەندە خراپە زۆربەی شۆفێرەکان زۆر جار بەهۆی خراپی کوالێتیەکەوە یان کێشەیان. ئێمە لە ناوشارە ناوشار حەدەل ئیمکان تۆزێ باشترە بەس بڕۆ خاریجەکانی کاکە بزانە چەند ڕێگاوبان وێرانە کاکە دەبرا بڕۆی بۆ ئەم مەنتیقەی بڵێن لە عەبرەت بەولاوە ئەمە هەموو وەکو ڕێگای مەرگ وایە کاکە ئەرە بەخوا ڕێگەی کەلار دەربەندی. بەخوا من ڕۆشم لەگەڵ کوڕێکی خۆما سایەقە خۆشم هەر سایەقم ڕۆشم بۆ خانەخوێنان بەخوا مەرگی خۆم باوەت خواستوە کاکە. ئەوەنە ڕێگاوبان ناڕەحەت و ستەمێکی خراپە کاکە لەوانەیە 20 کەڕە بچیتە ئەو بەر بێتەوە ئەمە جادەی دوو سایە دێ بۆکەن کاکە. ئێستا ئەم کامێرایانە بە جۆرێک دانراوە ئەگەر ئەو شۆفێرە پێنج چرکە تەرکیزی نەمێنێ یەکسەر ڕاستەوخۆ غرامەی بۆیەتەوە غرامەکەش لە 70 هەزار بۆ 250 هەزارە ئەم غرامەیە زۆر نییە لەسەر شۆفێر؟ بەرە وەڵا ئەگەر بێتە باری هەقانیەت زۆرە. بەس بۆ شۆفێر لەوێ ئێستا ئەگەر مەخالەفە زۆر نەبێ زۆرە بەڵام ئەگەر مەخالەفەیشی زۆر بێ با ببێ قەیچێک. ئێستا جادەیەک ئەگەر 80 بێ ڕێگە یاسایەکەی خۆی شۆفێرێک لە سەد بڕوا 70 هەزار بۆ 80 هەزار غرامەیەکەن بەڵام ئەم 20 ینی بیستی غەرا ینی ینی کردووە مخالفەی کردووە بەس بۆ 100 هەزار و 80 هەزار غرامە بکرێت. وەڵاهی تەوەجهی سەریعی خۆیەتی ئاه ئەگەر سەریعی نەبێ وا نییە. ئەین پێت وایە شۆفێرەکانیشمان سەریعن کێشەیان هەیە؟ ئەوانەیشیان هەیە ئارەوەڵا من وا. بەرژەوەندی ئەم کۆم ئەم ئەم کامێرایانە بۆ بەرژەوەندی جادە بەکارێنرێتەوە یانی جادەکانی پێ چاک ئەکرێ یاخود نەخێر پێت وایە ئەچێتە شوێنی دیکە؟ تابان ئیستفادەی هەیە بۆ جادەش ئیستفادەی هەیە بۆ شۆفریش ئیستفادەی هەیە. باشە بەڵام بەشێک لە شۆفێرەکان گلەیی زۆر لە جادەکان ئەکەن ئەڵێن جادەکانمان زۆر زۆر خراپە. وەڵا ئیتر خۆ گلەییش کەن هەقی خۆیشیانە چونکە جادەی وا هەیە سەدام حسین کردوێتی کەس نەیکردووە. هی ئەو کاتەیە. هی ئەو کاتەیە هی ئێستا نییە. ئەی ئەم پارەی وەرەگیرێ بۆ ناخرێتەوە بەر یانی چاکردنەوەی جادەکان؟ وەڵاهی ئیتر جا ئەوە خۆیان ئەزانن. یانی ئیستا بۆ نمونە جەناب. حکومەت ئەیزانێ من نایزانم. جەنابت بچی بۆ هەولێر لەوێ ڕەنگە نەزانی جادەکان ئەبێ لەسەر چەند بڕۆی ئەو کاتە تۆ زانیاری لە زۆربەی جادەکان زانیاری لەسەر نییە کە بێ چەند بڕۆی لە چەند شوێنێک هەیە بەڵام زۆربەی نییە ئەو کاتە تۆ بەبێ ئەوەی ئاگاداربی ڕەنگە غرامەت بۆ بێتەوە. وەڵاهی ئیتر دەی جا ئەڵێی چی ئەگەر شوێنەکەی خراپ بێ ئەوە هەر لەوانەیە بۆت نەیەتەوە شوێنەکەی باشیش بێ سەریع بڕۆی هەر بۆت یەتەوە لەوانەیە بۆت بێتەوە. ئێستا تۆ چووی بۆ کەلار؟ نەچووم قەت. جادەی دەربەنیخان کەلار ئەڵێن بە جادەی مەرگ ناسراوە ئەوەندە خراپ. بەڵێ. ئەم جۆرە جادانە بۆ هەتا ئێستا چاک ناکرێ بەڵام کۆمپانیایەکی زەبەلاح دێ ئەو هەموو پارەیە خاتە خزمەتی ئەم کامێرایانە لە کاتێک. ئەوە عایدی حکومەتە ئەوانە عایدی حکومەتن چاکیان بکەن. باشە بەڵام تا ئێستا نەکراوە. دەی نەکراوە چی لێ بکەین. وەکو جەنابت وتت جادەمان هەی سەردەمی ڕژێمی پێشوو. بە گوێ مەکەن چاکیان کەن با هەمووی بکا بە دووسایت. بەڵام ئەو جادانە کە هینی سەردەمی ڕژێمی پێشەوە بۆ تا ئێستا دەستکاری ناکەن. وەڵاهی ئیتر بڵێم چی چوزانم خۆیان ئەزانن. دەی ئیشەڵا هەر سەلامەت بن. بڵێن چی چی لێ بکەین ئێمە حەز ئەکەین هەموو شتێ ئیستفادەی لێ بکرێ لە لایەن میللەتەوە کە ئیستفادەی لێ نەکرێ هیچ دەوری نییە بیشیڵێ ئیستفادەی نییە. دەسەڵات نییە. ئەرەوەڵا. من ئەڵێم ئەم خەڵکەی ئێمە بە عقوبەی مالی ئەترسێ تەبعەن ئەوەش عقوبەی مالی ئەرێ لەبەرئەوە خەڵکەکە ترسنۆک دەرەچێ هەر هینێکیشمان هەیە وەختی خۆی کابرایەک ئەڵێ من وەختی خۆی تاوانێکمە کرد هەموو جارە خۆم عقوبا نوێژێکم زیا کرد شتێکی زیامە کە خۆم بە ڕۆژۆکە بەڵام هەر تەرکم نەکرد بەڵام کە کردم بە درهەم درهەمێک بە خستە ناو دەخیلێکەوە لەبەر ئەو گوناحە وتی تەرکی ئەو هینەم کرد بەڵام ئێمەش دەمان ترسێنن شت ناکەین وا فێر بووین لە ئەساسا. یانی پێت وایە شۆفێرەکانمان ئیتر ئەتوان کۆنتڕۆڵی خۆیان بکەن؟ ناتوانن کۆنتڕۆڵی کەن هەر نازانێ ئەوەی فێر نەبووبێ خۆی لە مناڵیا ڕۆشنبیر نەکرابێ بۆ ئیشە بە شارستانیەت ناتوانێ بیکا کەسێک خۆی لە ئەساسا دروست نەبووبێ نەوەڵا ناتوانێ بۆ بۆ بترسێ ئەگەر سەد دیناریشی غەرامە بکەین ناتوانێ ئەوە بیکا. ئەم ئەم غەرامە و کامێرانە لە وڵاتە پێشکەوتوەکانیش هەن بەڵام دەڵێن لەوێ غرامەکە دەخرێتە خزمەتی جادە و ڕێگەوبانەکان خزمەتی پێکرێ جادەکان چاک بەس لێرە ئەم غرامە ئەچێتەوە خزمەتی جادەکان. وەڵاهی ئەوە ئەبێ لە وەزارەتی مالیە پرسی. تۆ وەکو شۆفێرێک حەتمەن بە جادەکانا ڕۆیشتوی و بینیوتە بۆ سلێمانی ئیستە ئێمە سلێمانی و چواردەوریش. ناوەڵا نا نا ئەو خزمەتە نییە ڕەنگە ئێمە شەرەنگە دەرەقەت هاتوین بە پێی ڕۆژگارەکان تەوان ڕۆژگارەکانی ئێمە سیاسیان چواردۆر گیراوە. خۆمان هەموومان ئەزانین تاریکە وانیە؟ ئێستا جەنابت ئەگەر شۆفێر بووبی کاتێک کە ئەچی بۆ تازەکردنەوەی ئۆتۆمبێلەکە و ساڵانەوانە پارەی ڕێگاوبانیشت لێ ئەسێنن ئەیوە چ. ئەم پارەی ناوەکەی خۆی خۆیەتی هی ڕێگاوبانەکەیە بەڵام کەچی ڕێگاوبانەکانیشمان زۆر وێرانە. ئاخ ئیتر خۆتان ئەزانن چۆن سەر ببێتەوە ئەگەر بمانزانێ هەموو شتێکمان لەسەر ئەساس ببوایە بە مادەی قانونی بوایە وانیە ئەوەنگە لێدانرا لە ئەوە بۆ جادەوبان ئەوەنگە بۆ کارمەندەکان ئەوە بۆ ئەوە ئەکرا بەڵام ئێمە مادەی قانونیمان نەبێ بۆ نیمانە. باشە بەڵام کامێرانە درا هی حکومەت خۆی نییە داوێتی بە کۆمپانیا حکومەت خۆی توانای نییە ئاوا شت دەدا بە کۆمپانیا. خورە شەراکەتە قوربان چۆن خۆ کۆمپانیا لە خۆ نایە ئی بکا وانە ئەوە گرێبەستێکی لەگەڵ حکومەتا کردووە ساڵی بۆنگە ئیتر ئەم خۆی چۆنی کۆکاتەوە خۆی کات. ئەی حکومەت بۆ خۆی نایکات؟ جا ئەوە یانی ئەوەندە جا من ئەگەر لە وەزارەت بوومایە کاکە ئیسە لێرە چیم ئەکرد؟ من لە وەزارەت نیم. کاک سالار ئەم شۆفێران ئەم کامێرانە دانراون دەڵێن بۆ بەرژەوەندی شۆفێرە کامێرەی چاودێری تۆ پێت وایە ئەمە بۆ بەرژەوەندی شۆفێرەکانمان بێت؟ برای بەڕێز ئێمە لێرە لە وڵاتی ئێمەدا بەڕاستی ماقوڵ یاسا بەرجەستە و بەرقەرار نییە کەواتە هەموو شتەکان ئاوەژۆیە. بەڕاستی وەکو خۆی ناکرێ لە دنیادا پێم وایە قانون وایە مەسەلەن ئەوەی کە باج و سەرانە لە شۆفیران بسێنرێ لەسەر مەسەلەی ڕێگەوبان لەسەر مەسەلەی تیژڕەوی یا هەچی جۆرە مخالفەیەکی کە هەبێ دەبێت سەر بکرێتەوە لە ڕێگەوبانەکانە بۆ ئەوەی سەلامەتی شۆفێران و هاوڵاتیانیش پارێزێ. جادەکەی پێ چاک بکرێ. جادەکەی پێ چاک کرێ، ڕێگەوبانەکانی پێ چاک کرێ، بەڵام لای ئێمە بە عەکسەوە باج و سەرانەکان زیاد دەکات، جادە و ڕێگەوبانەکان خراپتر ئەبێ. کەواتە مخالەفەکان، حادیسەکان، حەدەسە ڕووداوە با بڵێن شۆفێریەکان زیاتر ئەبێ بەرامبەر بە هاوڵاتیان و بە شۆفیرانیش. ئەگینا ئەگەر ئەو باج و سەرانەیە بەڕاستی لە خزمەتی هاوڵاتیانە سەرف کرێ شتێکی زۆر مەعقولە و لە جێی خۆیەتی. باشە پێت وایە ئەم کامێرە چاودێریانەی کە دانراوە پێی دەڵێن کامێرەی point to point بۆ بەرژەوەندی شۆفێر دانراوە یاخود بەرژەوەندی شتی دیکەیە؟ نەخێر من پێم وایە ئەو کۆمپانیا لە بەرژەوەندی و مەسڵەحەتی چەند کەسێکا بێ و ناچێتە بە مەسڵەحەت و بەرژەوەندی شۆفێرانەوە چونکە ئەگەر ئەگە بەڕاستی وەکو پێم وتی ئەگەر سەرف کرێ لە ڕێگەوبانەکانا زۆر ئیعتیادیە هەرچەند لە هەمان کاتا ئەگەر یاسا و ڕێسایەک هەبێ بۆ ڕێکخستنی ڕێگەوبانەکان و تیژڕەوی شۆفێرەکان و وشیارکردنەوەی خەڵک لە لێخوڕینە و لە ڕێگەوبانەکانە، ئەگەر ئەوە بکرێ لە مەسڵەحەتی خەڵکیشە، هەم لە مەسڵەحەتی خەڵکە بە گشتی لە مەسڵەحەتی شۆفیرانیشە بۆ ئەوەی هەم خەڵک پارێزراو بێ، هەم خەڵک نەتوانێ بە سەرڕاستی موخالەفەکان بکات، یاسا و ڕێسایەکی بۆ دانرێ، هەم خەڵکیش پارێزراوتر بێ، هەم شۆفیرانیش زەرەرمەندی کەمترە بن، هەم ڕێگەوبانەکانیش باشە بێ. کەواتە. کاک سالار دەڵێن جادە و جادەی وامان هەیە هی سەردەمی ڕژێمی پێشووە هەتا ئێستا حکومەت دەستی لێ نەداوە. کەچی دێت زۆر ئازایانە کامێرەی چاودێری لەسەر ئەو ڕێگایانە دانێ یانی عەیبی جادەکەی لێ نایە کەچی دێ چاودێری شۆفێریش ئەکا ئەڵێ بزانم لەوێ چۆنە بۆ. بەڵێ دیارە نەک هەر جادەیەک و دوان و سیان و دە و 20 و 100,000 ئەکسەرەتی جادەکانمان هی سەردەمی پێشووە و هی حکومەتی پێشووە و مەسەلەن تا ئێستا نۆژەن نەکراوەتەوە دەستکاری نەکراوە هەر بە خراپی ڕۆیشتووە تەبعەن ئێمە بۆ خۆمان حەزەکەم بزانی هاوڵاتیانیش لە کۆمەڵگای ئێمەدا ئێشتا ئەوەندە هۆشیار نەکراون تا ئیحتیفاز بە جادەکانەوە بکەن مەسەلەن بۆ نمونە جادەی قیر جادەی قیر کابرایە غازی پێ لەوێ لەسەر سیارەکەەوە بە هەمووی مانی خۆی ئەیخاتە خوارەوە ئەوەندە لە قیرەکە هەڵەکەنێ کە هەڵی کەن وردە وردە ئەمە. ئەبێتە تاسەیەکی گەورە لە ئەنجامە لێ هەڵ. خەڵک و شۆفێریش زۆر هۆشیاری نییە بۆ. هۆشیاری نییە چونکە بۆ بەڕاستی دەسەڵاتی ئێمە نەیتوانیوە یاسایەک بۆ هوشیارکردنەوەی کۆمەڵانی خەڵکی کوردستان دابڕێژێت کە خەڵک بە ئاگا بێنێتەوە هەم لە مافەکانی خۆی هەم لە ئەرک و واجبەکانی سەرشانی. ئەمە دوو ئەمە زۆر زەرورە لە دنیادا خەڵک بە ئاگا بێ لەوەی کە ئەرکی سەرشانی چییە مافەکانیشی چییە کە ئەرکەکەی خۆی جێبەجێ کرد ئینجا داوای مافەکانی خۆی. یانی ئەگەر خەڵک هۆشیار بێت ڕەنگە پێویست نەکا ئیتر کامێرە و چاودێریی بۆ دانێی ئەگەر هۆشیاری هەبێت. ئەوە یەکێکە لە شتە موهیمەکان کە لە دنیادا هوشیاری تاکی کۆمەڵگا لە دنیادا دەتوانێ جڵەوی حکومەت بەرێ بەڕێوە چونکە مەسەلەن بۆ نمونە مەسەلەن کابرایە لەو سەر جادەیە من زۆر مراقەبەی خەڵکم کردووە لەو سەر جادەیە پاکەتەکەی دەرێنێ جگەرەیەکی پێدایە گرتێنێ ئێنێ بە دەمیەوە و پاکەتەکەی ئاوا لوو لەکات و فڕێیاتە سەر جادەکە تەنەکەی خۆڵ لەو لایەتی ناخاتە تەنەکەی خۆڵەکە ئەمە بێ ئاگایی خەڵکە وشیار وشیار نەکردنەوەی خەڵکە ئەگەر خەڵک وشیار بێ ئەوە ناکا مەسەلەن بۆ نمونە کابرایە نەوتی پێیە نەت نەوت تەوزیع کا بۆ خۆ دەزانی ئەو قیرە لەگەڵ نەوتی بەرکە و ئەشۆرێتەوە قیرەکە ئەشۆرێتەوە چەوەکەی ئەمێنێتەوە دوایی وردە وردە ئەبێ بە تاسە کە خەڵک ئیحتفاز بۆ ناکا لەبەر درگاکەی خۆیا جادە قیرەکەی خۆی پارێزێ لەبەر خاتی حکومەت نا لەبەر خاتی خۆی بۆ لەبەر ئەوەی خەڵکەکە بە ئاگا نەهاتووە خەڵکەکە وشیار نەکراوەتەوە خەڵکەکە پێی نەوتراوە کە ئاگای لە لە مەهامەکانی خۆی بێ کە ئاگای لە مەسلەحەت و بەرژەوەندیە گشتیەکان بێ کە یەکێکیان بۆ خۆیەتی. هاوڵاتیان دەڵێن، ڕەنگە دانانی ئەم کامێرایانە کاریگەری لەسەر کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ هەبێ، بەڵام ئەو شێوازی غرامەی کە دانراوە ئەوەندە زۆرە کە ڕەنگە شۆفێرەکان تووشی بێتاقەتێکی زۆر بکات، چونکە ئەگەر جادەیەک خۆی ڕێگە یاسایەکەی 80 کیلۆمەتر لە سەعاتێکا بێ، شۆفێرێک لە 100 بڕوا نزیکەی 70 بۆ 80 هەزار غرامەی بۆ دێتەوە، لە کاتێکا ئەم شۆفێرە 20 کیلۆمەتر بۆ سەعاتێک زیادە ڕۆیشتووە، بۆیە بڕی ئەو غرامەی دانراوە ڕێژەکەی زۆر زۆرە، جگە لەوەش دەڵێن ئەو پارەیەی کە لە شۆفێ وەردەگیرێ هەم لە بەڕێوبەرایەتی هاتووچۆ هەم لەم کۆمپانیای کە وەرەگیرێت و بەشێکی بۆ حکومەتە و بەشێکیشی بۆ کۆمپانیایە ناخرێتەوە خزمەتی جادە و ڕێگەوبانەکان، یاخود جادە و ڕێگاوبانەکان ئەوەندە وەکو پێویست نییە تاوەکو شۆفێر هۆشیاری تەواوی هەبێت کە لەسەر و جادەیەکە چەند بڕوا بۆ نمونە زۆربەی جادەکان لەسەری نەنووسراوە بێ چەند بڕۆی یاخود ئەگەر کەسێک لە شاری سلێمانیەوە بچێ بۆ شاری هەولێر لەوێ زۆربەی جادەکان نازانێ ئەبێ چەند بڕوا تاوەکو پابەندی ڕێگە یاسایەکەی ئەو جادەیە بێت یاخود ئەگەر کەسێک لە شارێکی دیکەوە بێتە ناو شاری سلێمانی جادە و ڕێگاوبانەکان وەکو پێویست نین بۆیە پێیان وایە ئەم کۆمپانیایە یاخود ئەم کارەی کە کامێرەی point to point ە زۆربەی بەرژەوەندیەکەی بەرژەوەندی شۆفێر نییە، بەرژەوەندی ڕووتانەوەی گیرفانی شۆفێر و هاوڵاتیانە بە گشتی، بۆیە پێیان وایە ئەگەر بێت و بتوان بڕی غرامەکە کەم بکەنەوە یاخود ئەو پارەی وەرگیرێ خێرا جادەکانی پێ چاک بکرێ ئەوە باشترە بۆ شۆفێرەکان و ئەوە لە بەرژەوەندی شۆفێرە. هیوادارین هەموو لایەک سەلامەت بن، شۆفێرەکانیش خێرایی خۆیان پارێزن هەم با غەرامە نەکرێن. هەم سەلامەتی گیانی خۆشتان لە پێش هەموو شتێکەوەیە. بەرنامەی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.